من ئەڕەنجێنێ نیگار و وا ڕەقیب دڵشادەکا. بێخ و بنچینەی حەیات و عومری من بەربادەکا. بێستوون ئێستەش کە وەختێ لالەی لێ سەوزە بێ، باسی خوێنی دیدە و داغی دڵی فەرهادەکا. بولبولی دڵ وا لە دەوری ڕوومەتی گوڵڕەنگی تۆ بێ قەرارە، شەو هەتا ڕۆژ ناڵە و فەریادەکا. بێ دوکەر ڕوخسار و باڵای ئەو نیگارەت دەرکەوێ، گوڵ خەجاڵەتبارە بێ و پەست و نیگون شمشادەکا. قەت نەبوو ڕەحمێ بە حاڵی ئەم دڵەم کا کافرە، شاهی من لە خوا نەترسە زاڵمە و بێدادەکا. ئەحمەدی بێچارە بۆ دەرد و موسیبەت مایەوە، دولبەری بێ ڕەحمی ئەو سەیر و سەفای بەغدا دەکا. یار بە ماچی لێوی خۆی زامی دڵان ساڕێژەکا. توند تەماشاکردنێکیشی شەخسی عاقڵ گێژەکا. ئەی خودا تاکەی لە دەرهەق من وەفا و مەیلی نییە؟ بۆچ گڵۆڵەی بەختی من هەر ڕوو لە جێگەی لێژەکا؟ ماڵەکەم وێرانەکا ڕۆژم ڕەش و تاریکە بێ یار بە سورمەی ناسکە وەختێ چاوی خۆی کل ڕێژەکا. وشکە سۆفی هاتبوو ئەیوت بەهەشت هەر بۆ منە ڕیشی خۆی جوڵان وەکو سابرێن کە شەوکاوێژەکا کەی خوا توجارە خوا گەورە و غەفور و عادلە چۆن لەگەڵ عەبدا حسابی قەرزی ڕۆژ و نوێژەکا قافیە هەرچەندە تیکرارە بەڵام ئەحمەد بە دڵ هەر بە یادی تاقی ئەبرۆی تۆیە جار جار نوێژەکا. دڵ وەکوو بلبول لە هیجری نەوگوڵی ئەفغانەکا ناری جەرگ و سۆزی سینەم عالەمێ بوریانەکا. وا دیارە لەم وڵاتی کۆهسارە عاجزە مەیلی خاکی گەرمەسێر و هەم قەڵای شیروانەکا. ئەم وڵاتە بێ سەفایە ساردە بۆ عوششاقی ڕووت ئیشتیاقی بەرهەتاوی ڕوومەتی خووبانەکا. بارش و بارانی هەوری چاوەکانم جارییە زەڵمە یاخود تانجەرۆیە تێکەڵی سیروانەکە. هەر کەسێ ئەمڕۆ لە ڕێگەی ئەو نیگارە ڕێی ببێ بۆ سبەینێ گەپ بە موڵک و تەختی شا و سوڵتانەکە. ئافەرین بۆ لشکری موژگان و زوڵفەینی سیاد وا بە یەک دەم موڵکی جان و دڵ هەموو وێرانەکە. بەرقی ئاه و سەیلی دیدەی من لە هیجری دولبەرم هەر ئەڵێی هەوری بەهارە ناڵە و تۆفانەکە. مەحمەلی لەیلا دەخیلم تۆ پە توندی وا مەڕۆ عاشقی مەجنون سیفەت لەم دەشتەدا گریانەکە. وا بە یادی تیغی ئەبرۆی دولبەری بێ ڕەحمی خۆی ئەحمەدی عاشق خەریکە ڕۆحی خۆی قوربانەکا.